دیبێتی ئەم جارەتان لە مەزاری دێبنەی گۆڕستانی ئەنفالکراوەکان و پێشکەش دەکەم لە گەرمیانی سووتماک بەدەستی کارەساتی ئەنفال. یەکێکتر لە داخوازیەکان مەسلەی چارەسەری یاساکە. یاساکە تاوکو ئێستاکە نەچوەتە بواری جێبەجێ. نێوانی وزارەتی کاروباری شەهیدان و ئەنفالکراوەکان و ئەنجومەنی وەزیرانە دەستی دەستی پێکرێ بەڕاستی. ئایا حکومەتی هەرێم تا ئێستا تاوان باران دەستگیر ناکات، هۆکار چییە؟ هۆکار یعنی وەڵامی چێ بۆی کەوا تاوان باران بۆ دەستگیر ناکرێن؟ بەشەی گشتی کورد نەیتوانێت لەو کۆبوونەوە نێو دەوڵەتیانە خۆی بسەلمێنێت. گشتمان گلەیمانەیە هۆکارەکەی چی؟ هۆکارەکەی وە کە نتوانێت لەو بوارە ئیش بکرێ. خۆ مەسەلاو نییە کە بڵێی بەس تەنها بەشێک لە عینەکە گلەیەکات. هەمومان گلەیمانەیە بۆ لەبەرەوەی هەنگاوی ئەمەلی نەنراوە بۆ بوارە. گرتنی جاش و مستەشارەکان زەختی ئێمە بوو. ئەم ساڵ حکومەتی هەرێم هەر قسە ئەکا ئەڵێ قەیرانی دارای کاکی وا مۆنۆمێنتی شاری کفری لە کابینەی 5 بەردی بناغی داناوە. ئێستا وتە خەریکە بەردی بناغەکەشی نامێنێ.